بەهۆی نزیکبوونەوەی وەرزی سەرما و دابەشنەکردنی نەوت بەسەر هاوڵاتیاندا و بەرزبوونەوەی نرخەکەشی لە بازاڕدا وای کردووە هاوڵاتیان پەنا ببەنە بەرداربڕین. لە یەکەم ڕووداویشدا لە ناوچەی سیدەکان لە سەرداربڕین شەڕەتەقا لە نێوان هاوڵاتیانی دوو گوندا ڕوویدا و بەهۆیەوە ئافرەتێک کوژرا. ئەمڕۆ لە گوندی لێتانی سەر بە ناحیە سیدەکانەوە بەهۆی دوای ئەوەی شەڕ دەکەوێتە نێوان دوو بنەماڵەوە لەسەر کێشەی پاوان و دار بەهۆی تاقەکردن لەلایەن هەردوو بنەماڵەوە یەکێک ئافرەتێک لە یەکێک لە بنەماڵەکان دەکوژرێتن و دوای ئەوەی تیمەکانی پۆلیس و ئاسایش و لایەنە پەیوەندەرەکان گەیشتە شوێنی ڕووداوەکە توانیان یەکێک لە تاقەکەرەکان دەستگیر بکرێت و ئەوانی دیکەش لە کاتی ئێستادا بەدوایان دەگەڕێن بۆ ئەوەی دەستگیر بکرێن و تەرمی کوژراوەکەش ڕەوانەی پزیشکی دادی سۆران کراوە و لێکۆڵینەوە لە ڕووداوەکە دەستی پێ کردووە. سەرمای سەختی زستان و پێنەدانی تەنانەت بەرمیلێک نەوتی ساڵی ڕابردووش بە بەشێک لە هاوڵاتیانی ناوچەکە وای کردووە هاوڵاتیانی دەڤەرەکە ڕوولەبڕینی دارەکان بکەن و دارستانی ناوچەکەش بەرەو لە ناوچوون دەچن. بەداخەوە بێباکترین لایەن حکومەتی هەرێمی کوردستانە لە ئاست ئەنفالی ژینگە لە ئێستادا ئەبینی لە سنووری هەچوار قەزای سۆران و چۆمان و ڕەواندز و مێرگە سۆر بەلێشا و هاوڵاتیان داردەهێننەوە بۆ خۆگەرمکردنەوە لە سەرمای زستان. بۆیە پێویستە حکومەتی هەرێمی کوردستان بە زووترین کات ئەو بەشەنەوتەی ساڵانە بە هاوڵاتیانیەدا پیان بدێت. هۆکاری گرانبووی نەفتێ هەتا پێشی 25 جینۆ هەلێ نهاتبوو بازار لە 25 جینۆ بەولایەوە ئەو جوولەی کەتێ عەدوودەکان بەڕێک جیران و قەپات بوون و ڕێنەمان ئیدی لە ئیرانی نەفتداد نەفتێ ئیرانی نایە ئێستا. پێویستە ئێستا ئەمە خەڵک ئەوە داریە بڕی مەشاکلی کۆمەڵایەتی لێ دروستە بێ کوردستان ژینگەی تێکەچی عەز ئەکەین تەڵەب لە حکومەتی هەرێمەکەین کە ئەو نەفتەمان لۆدابین بکانە کۆک و پارمان لێ بکە. ئێمە پارەکە مەجبور بووین دارێکی زۆر بڕا لە کوردستانی بەبێ چارەی بە مەجبوری. ئەو سار ئەگەر نەفتمان لۆدابین نەکە دار نامین لە کوردستانی. هەرێمی کوردستان خاوەنی داهاتێکی زۆری نەوتە بەڵام بەهۆی بێباچی دەسەڵاتدارانی ئەم وڵاتە وای کردووە هاوڵاتیان ساڵانە بەرمیلێک نەوتشیان پێنەدرێ و پەنا بۆ بڕینی داری دارستانەکان بەرن. دارستانەکان پێویستیان بە چەندەها ساڵ هەیە تاوەکو دارەکانیان گەورە دەبن و دەبنە پارێزەری خاک و هەوا بەڵام بێباچی کاربەدەستان وای کردووە ئەم دارستانە لە ئێستا بەرەو لە ناوچوون بسن و کێشەی کۆمەڵایەتی لێ بکەوێتەوە. ئازادۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام قەزای سۆران.